پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە گەرمیان کە بەشێک لە تەمەنی خۆیان لە پێناو سەرخستنی حزبەکان بەڕێکردووە داوای بەستنی کۆنگرەی چوارەمی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن، چونکە پێیان وایە لە ئێستادا لە هەموو کات زیاتر یەکێتی لە پێناو نوێبوونەوە و گۆڕانکاری سەرتاسەری لە هەیکەلیدا پێویستی بە بەستنی کۆنگرە هەیە. دەشڵێن تەنها ڕێگە چارە بۆ دەربازبوونی یەکێتی لەم دۆخەی کە تێدایە بەستنی کۆنگرەیە. زۆرمان پێخۆشە کۆنگرە لە کاتی خۆیان ببەسرێت بۆ ئەوەی جیلێکی تر نەوەیەکی نوێ دەموچاوێکی تر بێتە گۆڕەپانی شۆڕشگەڕیەوە بۆ خزمەتکردنی یەکێتی نیشتیمانی کوردستان و کۆمەڵانی خەڵکی کوردستان. ئەگەر بێت و ئێمە وەکو پێشمەرگە دێرینەکان هەر بلکێن بەم کورسیانەوە دیارە یەکێتی نیشتیمانی کوردستان وردە وردە ئەتوێتەوە و نامێنێ. بۆیە بڕوامان بە جیلی نوێ، بڕوامان بە گەشەکردنی کۆمەڵایەتی هەیە، بڕوامان بەوەیە کە یەکێتی نیشتیمانی کوردستان بە گۆڕینی دەموچاوەکانی ناو یەکێتی نیشتیمانی کوردستان جوانە. داواکارم لە یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرکردایەتی لە مەکتەبی سیاسیەکان لە ئەندامی سەرکردایەتی و کادرەکانی یەکێتی هەوڵێک بدەن کۆنگرە ببەسن، کۆنگرە بسن بۆ نێوکردنەوەی یەکێتی، بۆ چاکردنەوەی یەکێتی. زۆر زۆر پێویستە ئێستا کۆنگرە ببەسێ. پێشمەرگە دێرینەکان زیاتر لە هەموو کەسێکی ناو یەکێتی دڵگرانی پاشەکشەی حزبەکانن. ئەوان هەموو ڕێگەیەکی سەختیان بۆ یەکێتی بڕیوە. ئێستا دایانەوێ حزبەکان لە لووتکەدا ببینن بۆ گەیشتن بەو خەونەشیان داوای بەستنی کۆنگرە دەکەن. لەگەڵ کۆنگرەیەکی تازە نیە بۆ سەرکردایەتی یەکێتی. لەبەر ئەوە لەم بارودۆخە و لەم فرۆشگاری ئیمڕۆ کە هاینتیە ئەم وەسای ئاوە ڕووەدات ڕزگارمان کردنی بەس ئەوەی ینی ئەمڕۆ کە ئێمە شتێک ئێمە دەرباز بکە لەم ڕۆژە و لەم وەس ئەو لە منە کۆنگرەیەکی تازەی یەکێتیە. حەزەکەم بە زووترین کات کۆنگرە بوەسرێت لەبەر ئەوەی نوێکردنەوە یەکێتی نیشتیمانی کوردستان دەست پێ بکات. هەر لەبەر ئەوەی کۆمەڵی گەنجی قارەمانمان هەیە، ئەوان بوونە سەرکردەی ئێمە و کە کۆنگرە بەسریا هەموو مشکلەکان حەلەوێ لە شوێن قۆیاب. کۆنگرە بەسیا هەموو شوێنێ هەموو شتێک کۆتایی پێئەتێت. حەزەکەم بە زووتری کات کۆنگرە بوەسرێت. یەکێتی لە مێژووی دروستبوونیەوە لە سێ قۆناغی جادا سێ کۆنگرەی بەستووە. لە ئێستاشدا تەواوی کادر و لە ئەنگرانی لە چاوەڕوانی بەستنی کۆنگرەی چوارەمی حزبەکەدان جەختیش لەوە دەکەنەوە کۆنگرە ڕێگایەکە بۆ دەربازبوون لەو کێشانەی کە بەرۆکی یەکێتی گردووە. سەرکەوت ئەحمەد، کورسات نیوز، کەلار.